باز لە هۆشیاری بەکارهێنانی دەرمانەکەین هەمومان کەم تا زۆر دەرمان بەکارهێنین لە ماڵەکانمانان جا لە ئازارشکێنێکی ئاساییەوە بێت یاک خۆت هەتاکو ئەگاتە ئەو دەرمانانەی کە بۆ نەخۆشی درێژخایەنەکان بەکارهێنرێت هەموو ئەم بابەتانە باسەکەین بزانین دەرمان چۆن بەکاربێنین کەی بەکاری بێنین لەگەڵ چ خواردنێکا دەرمان بەکار نەهێنین لەگەڵ دکتۆرە ئەشکین حەبیب الڵا کە بە ڕێزیان پزیشکی دەرمانسازن سلااو لەبێ دکتۆر بیانیت باش سلااو لە ئێوە و بیانی ئێوەش باش سپاس دکتۆرە پێمان بڵێ سەرەتا باز لە پێکهاتی دەرمانکەیم زین دەرمان خۆی چیە و چۆن پێناساکرێ دەرمان خۆی گیراوەیەەکە هەل لە کۆنیشەوە مثلەن کە بواری پزیشکی زۆر پێشکەوتوو نەبووە چەند شتێکیان تێکڵ کردووە و دەرمانێکیان لێ دروست کردووە سۆتوانین بڵێین دەرمان گیراوەیەکە لە دوو پێکاتی سەرەکی پێکە کە یەکەمیان ئەکتیڤ ئینگریدیەنتەواتە مادەی سەرەکی کە بەکارهێنرێ بۆ ئەو کاریگەریەمان بۆ دروستکە کە ئەمانەوە و ئیکسیپیان واتە کۆمەڵێک مادەی تر کە بۆ حازەکردنی پێکاتەکە بەکارهێنرێت باشە هەموومان لە ماڵەکانمانە دەرمانمان هەیە جا لە دەرمانە ئاسایەکانەوە بێت تا دەرمانە قورسەکانیش بزانین هۆشیاری هەڵگرتنی دەرمان چۆنە لە ناوماڵەکان زۆر زۆر گرنگە هەڵگرتنی دەرمان و چۆنیەتی پاراستنی چکە زۆر جار ئەو دەرمانانەی کە ئیکسپەردەیتیان لەسرە پێش ئەوەی ئیکسپەر ببن خراپ ئەبێ زۆربەی زۆی دەرمانەکان لەسەریان نووسراوە کە ئەبێ لە چ پلێکی گەرمیە هەڵبگیرێ بۆ نمونە لەسەری نووسراوە 25 پلی سیلیزی سۆ ئەتوانی ئەمە لا ژوورێکی ئاساییە کە نە زۆر گەرم بێنە زۆر سارد بێ بەکاری هەڵی بگری و زۆربەی هەنێکی تریش لە دەرمانەکان ئەبێ لە سەلاجە هەڵبگیرێ کە دیسانەوە مە لەسەر پاکەتەکەی نووسراوە سۆ بۆی بزانین بە شێوەیەکی گشتی ئەبە لە جەوێکی ئاسااییا بێ زۆر گەرم نەبێ و زۆر سادیشە بێ بەڵام ئەو دەرمانانێکە خۆی لەسەر پاکەتەکە لی نووسراوە ئەبە لە چ جەوێکە هەڵبگیرێ ئایا لە سەلاجە یا ژوورێکی ئاسایی بە پێی ئەو ڕێنمایە ئەتوانین هەڵی بگرین دکتۆرە خەڵکی خۆمان وڕاهاتین دەرمان هەموو جۆرەکانیەوە ئیتر لە سەلاجە هەڵیەگرین ئەمە ئاساییە خۆی ڕاستەکەی شتێکی زۆر خراپ نییە باشە بەڵام بۆ زۆر هەنێک لە دەرمان کێشە دروستەکە بۆ نمونە نۆئێک لە گیراومان هەیە پێوتر سەسپێنشن پکاتێکی دیاریکراوی هەیە لە کاتی با بڵین کە تۆ دای ئەنی ئەنیشێت ئەگەر لە سەلاجە هەڵی بگری ئەو ئاکتیڤ ئینگریدیەنتی کە تایەتی نیشتووە دوای بەکارهێنانی ئەگەر جوان با بڵێن شێکینەکەی ڕاینەوەشێنی لەوانەیەک ئەو ئیسفادەیەمان دەست نەکەوێت و بەو شێوەیە باشەی کە خۆی دروستکراوە و ئەکرێت تێکەڵ ببێت تێکەڵ نەبێ و ئێمە بەکاری بێنین سۆ گرنگترینشە دەوێ ئێمە دوای ڕێنمایی ئەو گیراوێ بکەوین ئایا ئەم مادەیە ئەبێ لە سەلاجەیە بیان لە ژوورێکی ئاساییە بێت زۆر جارۆ بزانم هەمووشمان بینیمانە کاتێک کە شروب ئەنیشێوەکۆی باسی کرد وتومانە ئایا ئەمە بیخۆین نەیخۆین و زۆر جاریش شێ بۆ نمونە سەلاجە جاری وای شێ دروستەکان ڕاستە هەنێک مادە هەیە مەسەلەن تاپ حبێ یان کەپسول بێ لەوانەیە بە شێ تێک بژە بۆیە باشترین ڕێگە بۆ هەڵگرتنی دەربان زیاتر با بڵێین ئەو دەرمانانەی کە حبن کەپسولن یاخود شروبن ئەتوانین لە دەرەوە لە جەوێکی ئاساییە هەڵیان بگرین زۆر گەرم نەبێ و زۆر سادیش نەبێ هەنێک دەرزی هەیە دەرزی کە بۆ لێدان بەکارهێنرێ ئەوە ئەتوانرە لە سەلاجە هەڵبگیرێ و گیراوەکانی تریش بە پێی ڕێنمایەکەی کە لەسەر پاکێتەکە نووسراوە ئەتوانێت هەڵبگیرێ باشە دکتۆرە بەهۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و بەتایبەتتر لە مۆرزەیە نەخۆشەکان زیاترن و ئێمە زیاتر ئەبین بە بەکارهێنەری دەرمان بەڕاستی هۆشیاری بەکارهێنانی دەرمان بە ئەو دەرمانانەی کە بەبێ ڕۆچەتەی پزیشکیش ئێمە توانین لە دەرمانخانەکان یاخود لە شوێنەکانی تر دەستمان کەوێت چین کام دەرمانانن ئێمە ئەتوانین بەکاری بێنین زۆر مۆزۆی گرنگە ڕاستەکەی ناکرێ هەموو دەرمانێک لە دەرمانخانەیە وەربگیرێ و پزیشکی دەرمانساز لێرە ڕۆڵی خۆی ئەوە بینێ کە چۆن ڕێنمایی ئەو نەخۆشە بەرەزانەکە کە سەردانی دەرمانخانەکانەکەن کۆمەڵێک دەرمان هەیە بەبێ وسفەی دکتۆر ئەتوانرێ وەربگیرێ ئەم دەرمانە زیاتر ئازارشکێنەکانن ئەو دەرمانانە کە بۆ پەتاو هەڵامەت بەکار ئەهێنرێ ئەتی هیستامینەکانن و کۆمەڵێک شروب و سسپەرشن کە بۆ کۆکە و
بابلین آزاری خورگو ام جورشتانه بکاره هندن او درمانانی که با نخوشی درش خانه کن بکاره هندن که با بابلین آزاشکینی که زور بخوتن ابنه های سدیشن یعنی هنک حالتی تر اما به هیچ شویگ نتوانه به به رنمایی بله نتوانه به به رنمایی دکتور بکار بینده بله باش بابا سی درمانی منال کین و کوزانین که منال ایتر هر پاییز یعنی خوش ها تاکو بهاری دوانی دکتوره بزنین بکر هنانی درمانی منال چونه چون که زور جاربینین هندک شروب هی خود ایگریت و هندک شروب هی گیراوه یا شاف من هی بکر هنانکانی شروع بکن جارب باباس کین چونه شروع بکن من بدو بشوه انتی بایتیک انوسرد بو منال بشوي سبشنا باودر كا خد لما لوي ايجيتواني زور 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 بي جار ام توش او ابين لان دايك باو كيباتو بو مالو نزن طبعا شلون بيغريتو همو شرو بك بر اكات لسر همو او شرو بانا يا بابلين انتي باتيكا كان ختيك هيا ببي او ختا او اکریت ناو گیر آوکه بابل شروع بکه و سس منشون اکو گیره تو بی طبعا آوکه به بکل لنده و دبر سرد به تو اینجا بکر منده اما سبرد به سس منشون که خومن اگری نوانه تاکو هفته اک اتوان رهل بگیره و بکر بنده لدوی هفته اک ام بکاتی تیک اچت او زور گرنگه بله زور گرنگه که دایکو باک ام معلوماتی هبه لسر ام انتیبایتیگ ام جوره لدرمان کپی او زیادتر انتیبیوتیک کن بشه وی سسپنشن دوز فرم کی سسپنشن نه واتا پاودری که تو خود اگری تو آنها و با کارهنانی انتیبیوتیکیش و باشتر لجرن مای پزشکی بابلین سپور رابط بله و دوزش کور اگیره بونمونه زود کاته دایکو باکه که دو روش سه روش ایاب من علاکش رو بکه کچاق بو اترال ای وستن بلام نبود به کورسی انتی باتیک که خوی تاو ببیت جوری دوم سیرپ شروع با او اسایی یعنی تاکو منگک با منگو نیوک اتوان ری لجوی کی بابلین دیاری کراوا او جوی کوت من لبسپنج پلیسی لیزی او اتوان ری حل بگیره تو بکار بین ری تو بچن جارک بلا کارتا شروع بکن بگشتی دجا هاو کرکن او شروع بانی تریش که باسه کر نه بله مای دو مانگ زیادر سیا پارکا چون که زور جار رنگ لسلا جا که بمینه تو دای که نزانه او نبس ریاتی پارکا بیا بمنال که که جاری کتی نخوش اما تندروز نیه ونیا بله بگو من او پوینتا پی الان شرم لایف یعنی وات تمنی کار کردنی در معنی که لدوی حل بشرینی بله اکسپر دیت کلسر پاکت هیا ابه هوشاری او منه به کبو او یا بتای بتی لب بابتی شروع با، بو او یا تا چند یک ام در معنی توانی ایش بکه پیش اوی حل بچره که حل بچره بله و کو باز مانگ سسپنشن اوی که خو مانه گرینو به تا یک هفته بکر بره و سیره پیش مانگ با مانگونی ویک اگل جوی که باش حل بگیره توانه بکر بره تو باشه دکتر ازر شکیه نکن من هیا با منازو جار بشوی شف همانه یا خود بشوی شروب همانه امانه چنه جارک بکر بهن رد و رجکی رنگ بپی من علاقه فرق کاتمنی و کیشکی و آنها بلام چنین یک جاره بکاری بینی بذب دو رجی که بکاری نر بپی تمنی من علاقه و بپی کیشی من علاقه ورگیش نکا یعنی جوازا بلام اوی که بکار بینده بپی تای من علاقه یعنی بون منا من علاقه التهاباتی هیا انتیباتی که ورگرتوه لگل ازاشکینکو انتی فبرک بو دابزانی تای مناله کم سو سیوا همو چهار ساعت بو شش ساعت جارک و کوت من دو زکی دیاری اکر بپی تمن و کشی مناله که وری بگریت زور زور گرنگا او منالانه کتاین هیا پیش نوستن یعن شافی یعن شروع بک با دابازانی تا بکر برنه چون که زور جالنا و خواه منال تا که برز ابیتوا و نوستو اگه لینیا دا اگه باکه اگه لینیا ایکا بگشکو شتی نخوشی لیکه بیتوا لبرو همو چوار با شش ساعت جاره چوانه ور بگیره گرنگ ترین شد پیش نوستن یا شروع بک یعن بابلین یعن شافه کی تا بکر برنه باشه دکتوره باب این سر و درمانانه که بون خوشی درش خیانه کن بکاره هنده اما زیاده رنگا کسب تمنه کن بکاری بین رنگ خوان هوشیاری او ان نبی بخن نو یا خود چون بکاری چون تا چن گرنگا او کسانی دور بری گرنگی با بکار هنان و خوند نو بابلین او زانیاری یعنی کل سر درمانه کان نسرا او تا چن گرنگا لکاتی خو درمانه کان بخوره زو زو گرنگا
انك بس او درمان انك بو نخوشي رشخان بكارين ذن بابلين انتباتيك زوزو قرنقا لكاتي خواب خوري واتا درماني جيجي هو كردن كالين مثلا ام درمانة دوانزة ساعة جارك بخوري بدوان ساعة جارك بي شوك او بابلين انتباتيك كا دوانزة ساعة اتوان ايشي خوي بكات بلام بوكرونيكا كانش اي نشط دور مهمه لكاتي خويا ور بغيري بلعم اگر لكاتي خوي تي بريچكا كسبت منا كان لو انا بيريام بچه يعني بابلين شتكي واروبات كشنيا رن ما كان وعلن الان هر كاتك بيري كوتوانا كعلاجك ونخوار دوا بمرجك 4 ساعات بو 5 ساعات تي ما به بو دوزي دراهتو اتواني وري بغريتو بون منا حبيكا بون منا اسبرين بلا ساعة توبي بعني بخوي غريمان بيري شوى اتواني نيورو بخوي تيش كيشانيا بخوي زور باش تلوي كهربا كاري دهيريت بلام ابي 5 ساعات بو 6 ساعات ما بي بو دوزي دهاتو ناتواني اگر دوزك اللي بيرشوبه بو بياني دودانا بخوي بلاي بلام زور كرنجا بلا اما ام غالي زور جار رؤيا بلا دوانا بيري شوى امرو هلست دوانا خوال تعويزي دوانا شكا مونا خيرا ما اوفر دوز دروستا كا ولانا مشكلة دروستا بلام هركاتك بيري كوتو اتواني بكاري بني وكوتم بند بو شش ساعتي ما بي بو دوزي دهاتو باشا دكتورة تاچان گرنگا اما ببيرين ما اي درمانا كان بكين رنگا زور بي كس بابلين او استي خينواري نبيد ياخد او استي روشن بيري نبيد خوي بي خينيتا بسيشكي درمان ساز يارمتي دربو ام بابتا راستا خوي اما رولي درمان ساز و درمان خانا كان بشان اياد اتوان بلين درمان خانا كان و بزيشكي درمان ساز تاك شوينا كا نخوش ببي اوي چاورواني كي زور بكا و ببي اوي هيچ پاريك صرف كا اتواني معلوماتي ليو ارگري و زور جاريش اما لدرمان خانا كانا ام مجتمعان توجا بكا نخوش اگا علاجه كي كريوا مثلا الله چون بكاري بينم زوزو گرنگا هو دارم که همو در مسازه او رولی که هیتی بیگره لرن مای کردری نخوش و پیبلت هر درمانک هر شتک یا هر پرسیارک هیا بوی رون کاتو چکه زور جار کسا که نازانت زور کیسه بون منین بولا ایمالی قرگ میشه انتیباتیک کم بره لگلو ام التیاباتی نیا تنها بابلین کل دفلوی کی طبیعی هیا تو اگلی بپرسی چی تا چی منیا بو آیا بو آیا بدرون ابيته وكبيسي ببكارهناني انتباعتك نيا ام هو الشعرية كابي لسر درمان وشونتي بكارهناني كزوزور جرنجا كيوتو سر درمان ساز ودرمان خانا كان كخوش حالانا رول خوان بينيوا دستيان خوش به دكتور باباز لا درمان وخواردن كين زور جار كدرمان غورا جرين بون منا علي لقل چايا ميخو ياخد علي دو كاجمير دو اوا دو كاجمير پیش اوا يعني هنده درمان علي پیش نان خواردن يعني دو اي نان خواردن اما انا گرنگيكي لچيا بلا هنك درمان هيا بابلين زيادة سبلمنتا كانن كالن مثلا دو ساعت پیش چا يعني دو ساعات بيش ودو اي شان عبا بخورا هنك مادة هيا بابلين تشا يعني كافاين او بابلين جيراني كافاين يعني تيا تشليشن بايرون اكن سو او سبلمنت عاني كايرون يعني تيا واباش ترا دو ساعات بيش ويو بكار بين رون دو ساعات دو ايو بكار هين رن تشا يعني او گیرانه که کافئین انتیا لگل یعنی آن خوره. ما بس او تاکر خوره که این تازه بابی کن بکردی با دینرانیش دیگه. بله بله. که آسنی انتیا. بله بله بله. او تاکر خوره که اینه که ماده آسنی انتیا و باش تربوشه و بکار بندن. بنس بدوانی ترو زور مشکل نیا. اگر دور بخره تو باش تر. هنگ ماده تره هنگ بابلی درمانی تره و باش تر بگذی بطل بخوره. بله. لبرو بابلن بخيرات هل امر جلان قدو اشي خويا كعبون منا زور انتي باتي كيبون ولي فوفلوك سازينه بدو ساعات دوين الخوارد دي سانه هنك ما ديتر هي من منستي بروفلوك سازيني ككلا انتي باتي كان كابت او ماوي كوري اقري برهم الشيره من كان لقلينا خوي شو كبرهم الشيره من كان كالسيوم يعني تي كالسيوم كان رجري كالا باش ايش كردني او جوره للدرمان سو بپی درمان که هنگ درمان هیا اکری بگدی بطال بخوره هنگ درمانش هیا به هیچ شیوگ نه به هیچ نوع اشته کی لگلا بخوره بونمونه او کسانی که خود دیان هی لیو سایروکسین ورگرم عادتا پیان الان یا شوان پیج نوستن بخون یان بیان یا نیو ساعت پیج نان خواردن لبر اوی او ماده یا لگل هموشتی که کشه هی نه به لگل هیچ علاجک و نه به لگل هیچ خوراک که بخوره
وبەکارهێنانی دەرمان لەگەڵ دەرمانێکی تریش ئەمیش دیسانەوە بێ هۆشیاریمان هەبێ لەسەری چونکە زۆر دەرمان هەیە ئینستراکشنەکەن بەیەکەوە کالێکەکەن بەیەکەوە لەبەر ئەوە ئەبێ بزانین کە چ دەرمانێک چ کاتێکە خوڕێ لەگەڵ چ دەرمانێکە کارلێکە لەگەڵ چ خواردنێکە نابێ بەیەکەوە بکار بێت باشە دکتۆرە ئەی دەرمان و خواردنەوە گازیەکان کێشەیەک دروستەکە؟ وا باشترە نەخورێت چونکە خواردنەوە گازیەکان با بڵێن کۆمەڵێک مادەیان تایە کە لەوانە ببێتە هۆی کارلێکردن لەگەڵ ئەو دەرمانێکە ئەخورێت خۆی خواردنەوە گازیەکان هەروە باشترە نەیخۆینەوە هەروە باشترە نەخورێتەوە بەس ئەگەر خوراشەوە دوور بێ لە باشە دکتۆر با باس لە ژنانی دووکیان کەین خەڵمانی دووکیان زانی ئەوان چۆن هۆشیاری بەکارهێنانی دەرمان بکەن بابلین ژنی دوگیان زۆر زۆر گرنگە کە ببێ ڕێنمای دکتۆری تایبەت بەخۆی هیچ عیلاجێک وەرنەگرێ چونکە زۆربەی ئەو عیلاجانەی کە هەیە بەڕاستەکەی بەس بەپێی خەملاندن ئەوترێ کە ئایا ئەم دەرمانە سەیڤە لە کاتی دووگیان یا بەکاربێنرێنە چونکە ژنی دووگیان تاکە بنەورێکە کە ناتوانرێ هیچ باڵێن تاقیکردنەوەیەکی لەسەر بکرێ دەرمانەکان کلاسیان هەیە مەسەلەن ئەڵێن ئەم دەرمانە کلاس ئەیە ئەم دەرمانە کلاس بێ کلاس ئەی زۆر سەیڤە هەرێک بۆ نمونە پاراستامۆڵ دەرمانێکی سەیڤە لە کاتی دووگیان یا بەکاربێنرێ لە ئەنتیبایۆتیکەکان ئاموکسیلین سەیڤە ئەمە ئەتوانێ مەسەلەن لە دەرمانخانەیە وەربگیرێ بەڵام دەرمانەکانی تر کە ئەژێتە کلاسی بی و سی بیش یعنی ئەتوانێ بەکاری بێنێ بەڵام سی و دی و ئەوانە ئەبێ لە ژێر ڕێنمایی دکتۆرا بەکار بێنێ و لە کاتێکی زۆر پێویستە کە قازانجی زۆرتر بێ لە زیارەکەی باشە دکتۆر ئێستا وەکۆ زانین کە تەواوکەرە خۆراکیەکان لە ڕێگەی هاوڵاتیانەوە زۆر زۆر بەکارەهێن بێ بۆ نمونە ڤیتامین دیە کالیسیۆما یان ئۆمێگا 3 بە ڕۆژانە خەڵکی ئەیخواە ئەمە تەندروستە یا خودڕێژەی دیاریکراوی هەیە یان پزیشکی پسپۆڕ ویستە بۆ ماڵ خۆی لە ڕاستیە زۆر زۆر گرنگە ئەو هەر کەسەکە ئەو تاوکەر خۆراکیانە بەکارێنرێ پێش ئەوە فەحسی کردبێ کۆمەڵێک شت هەیە زۆر ئاساییە بۆ نمونە ئۆمێگا ئۆمێگا لەسەر 35 ساڵەوە هەموو کەسێک ئەتوانێ ڕۆژینەکێکی لێ بخۆ ئەویش زیادە ڕەوی نەکرێ لە بەکارهێنانیە بەڵێ بەڵام وەک ئەوەی یەکجار خەڵک لێی تێگەشتووە کە ئەم شتانە زۆر زۆر ئاساییە وەکو با بڵێن خۆراکێک کە تۆ ئەی خۆی ئەتوانی بەکاری بێنی یەکجار واشنیە زۆر جار ئێمە کە کەسێک بۆ دەرمانخانە ئەڵێ ڤیتامین دیم ئەوێ ئەڵێن فەحسە کردووە ئەگەر فەحسە نەکرۆ بڕۆ فەحسێ بکە با دکتۆر بۆ بنووسێ ڕێژەکەی چونکە ڕێژێک هەیە و ئەم ڕێژانەش بەپێی کەمی ڤیتامینەکە دیاری ئەکرێت جالبر ئەوە هەنێک دەرمان هەیە ئاساییە هەنێک تاوکەری خۆراکی هەیە ئاسایی ئەتوانێ وەربگیرێ بەڵام ئەوانی تر پێویستیان بە زیاتر با بڵێن ئیگزامینەیشن هەیە فەحس هەیە و پێویستە پسپۆر دکتۆری پسپۆر بۆیان بنووسێ باشە ئەگەر ئەو دەرمانانە زۆر بەکار بێنین چی ڕوایە لە جەستەمانە ئۆڤەردۆز شتێکمان هەیە پێوترێ ئۆڤەردۆز واتە هەر عیلاجێکە لە حەدی خۆی زیاتر بەکار بێنە ئۆڤەردۆز دروست دەبێ و ئەبێتە هۆی هەنێک سایت ئیفێکت ڕوئەیە واتە هەنێک مەفاعیلی خراپی دەرمانەکە لەسەر نەخۆشەکە ڕوئەیە لەوانەیە سەرگێژە بێ لەوانەیە سەر ئێشەیەکی زۆر بێ لەوانەیە بەتاقەتی بێ لەوانەیە زیان بە گورچیلە بگێنێ چونکە زۆربەی با بڵێن ئەو دەرمانانی کە ئێمە خۆین لە ڕێی گورچیلەوە فلتەرە بێت و ئەچێتە دەرەوە یەکێک لەو دەرمان بوون ڤیتامین دی سەپلمەنتی ڤیتامین دی ئەگەر زۆر بەکار بێنێ ئەگەر کەسێک گورچیلەی باش نەبێ لەوانە زیانێکی زۆر بە گورچیلەی بگێنێ بەڵێ لەبەرەوە ئەو ساید ئیفێکتانی کە تیاتی زیاتر دەرئەکەوێ و تۆکسیسیتی دروستەکە بەڵێ باشە دکتۆرە هەندێک دەرمانمان هەیە بە مەبەستی جوانکاری خانمان زۆر بەکاری ئەهێنن بۆ نمونە هەندێکیان ئەڵێ پێست و قژ و نینۆک زۆر جوانەکات هەندێکی تران هەیە بەپێی کرێمات و لۆشن و ئەم شتانەیە ئەمانە ئەگەر زۆر بەکار بهێنرێن چ کاریگەریەک دروستە ئەوش زۆر زۆر گرنگە لە ژێر ڕێنمای دکتۆری پسپۆر و دەرمانسازی شارەزا لەو بوارەیە چونکە دەرمانخانە بەشێکی هەیە پێوترێ کۆزمەتیک جوانکاری ئەگەر ئەو شتانە لە ژێر با بڵێن ئەو عیلاجانەیە ئەو جوانکاریانە مواد جوانکاریە جای تر تاوکەری خۆراکیە یا خۆت کرێمە یان سیرۆمە ئەگەر لەژێر چاودێری دکتۆرێکی دیاریکراوە یا خۆت فارماسیستێکا بەکاربێنرێ هیچ زەرەرێکی نییە چونکە با بڵێن تاوکارە خۆراکیەکان پێکاتون لە کۆمەڵێک ماددە کە ڕێژەکەیان زۆر نییە و ئەتوانێت
سود با کسک بگینه بلامی زیانه کی بود روز نگا سبارد با کریم و سیروم و بابت جوان کاری کنیش وکوتم اگر کسی که شعر زرنوینی او بر کسانه بکد زور باشتره نک با کارنانی بشه وگ بزن زو جاره بینی لدوکانه کی جوان کاریه یعن شوانه که و باشتره و آوری میرد لجه رنمایی فارماسیسته یا بزشکه کی تخصصا باشه دکتر زور جار کسب توانکان من اما رنگ آزار یان زور به قرچیانش یا خود آزاری لش یان زور زور بنا بر بکارهنانی آزار شکنکان رنگ زور زور بکاری بین راجکا اما هیچ زیانیان پینا گینه زرر من نبی اگر لجه رنمایی بابلین ازش کنه کن از تایتوانی لده مخانه ور بگیده لجه رنمایی فارماسیست که بی بو چون که زور بای کسی بتن من کن کشی زخت یعنی کشی شکره یعنی و هنگ لازش کنه کنش بونمونه زخت برزه کنه سو که او برزه یه در مخانه بلی بپرسره آیا تو زخته هی آیا شکره هی آیا کشی گرچیله هی او درمانانی با بکر نهن ره که زخد برزه کنو یعن کشه با گرچیله درست کن یعن کشه هن لگل خوشی شکره هیا بله گرنگه لجه رنمای دکتوره دیسانو یا لجه رنمای فارماسیسته که علاجه کن ورد بگره منیش ما بستم او بکلم حالو خواین زور بکاری نهنه نو درمان ازار شکره مانه بله بگمان استا با نمونه ولتاری درمانه که زور بی خلق لانه بیناسه تو بکاری شیمنه بلام زخد برزه که تو سو کسی که زختی برز به یعن کنترل نبه زور مشکلی اگر علاجه بکار بینه جالبر او و باشتره هیچ علاجه بکار نه هنن به بی اوی پرسن کن و به بی اوی رن مای ور بگرن اما اما گینه تو سر اوی که بکار هنانی درمان کن لگل یک تریا پرسیاری کن بخواه ایسا زور جار امش رنگ کسب دمنه کن زور وابن کاتی که انفلونزا یک گرن زور قرص لسریان یا خود ویروسی کورونا بله اچن درزی تکل این لخوان مزای ام درزی تکل چی و زیانی چی با سر درزی تکل دو ماده دک زمه تازون لگل والتارین اما زیاتر لین نورینگ کانو بکاره هنره راستکی الاجی که زور زور خرابه لبروی هیچ استفاده کینیا راستکی تنه ازرشکینه که پتا و حلامت یا خوی کورونا کسی که زور زور جاوازه به زور زور با سپیشلی تعاملی لگلاب کرده چون که ویروسی که دویا و زور معلوماتی لسرنیا و ابد بپی او فحص و اگزامینشنانی که بانا خوشکا اکره علاج ور بگره اما کسی که جاوازه بلام اوی که پتا و حلامتا انفلانزا ویروسی که توشی کسی که ابه هیچ علاجی کنیا. او علاجانی که وارد گیره تنها بخم کردن وی نشانه کنی نخوشه که. بله. هفته دو هفته با کسی که بتو ایمنیتی خوی و تا مناعی جسم خوی جوابی آیات آنها. بله. سو درزی تیکالش از اشکینه که او درزی او دقیقه اکرد تو ممایی چند ساعتک از ارک اشکینه بله بله هم کشه که اوه ام دو ماده هم ولتارین کشه مثلا زخد برزکاته و و از اشکینه که بقوته همیش دک زمه تازون زور زیانی هیه با چاو با گرچیلا با زور بشی تر لجسته تا هر درمانه که زور بقوته بله و نبه زور بکر من ره یعنی هی واحد بون من کسی واحد لأم سمانگی زستانه لانه هر جار بنو جار ام علاجه بکر من ره بله سو ضرره که زور زوری لیه بی وی هیچ استفاده که بره باشه دکتور بشوی که راست خو لپیجی فرمی کرسات و لگل حولاتی اینجا یک یک پرسیاری کردو زوریش پرسیاره که تو حزنه که موزانه که جوابی نین و بلام او پرسیاری او کردویتی بابلین اختصاصا که تو او نکاله چی بخورید با غده باشه بلام جنابی دکتوره پزیشکی درمان سازه او ابه پزیشکی اختصاصی خوی بایم نتوانی دکتوره بزبط خوی کامل اک علاچه اتوانی وری بگره که چطلی پزیشک فحصی باکه علاجی بو عروسه هیچ خوراکی که زو زو دیاری کراو نیا بلی اما بخو او مخو وابکا وامکا بلام او علاجه که اویش بزبط ابه رجاکی للان دکتور دیاری بکره چکا در غود خوی نخوشه که زور تایبتا دست بکنی علاجه که ابه بدوزه که کم به ورده ورده زیاب کره سو زو باشه لجر رنمای دکتورا بیت راست دست کان خوش بید دکتورا تا چند هوشیاری بکر هنانی درمان لما لکان مانا بو منا لکان من بو کسبت منا کان بو خومن گرنگا زو زو گرنگا چکا است ام همو بابتی که بس من کرد بس من لو کرد که حلقرتنی در من زوزو گرنگا اکه در من یک پیش و اکسپر بو به
بلام ببونی خراب حال گرتنی و خراب بوده اکر درمانک لگل درمانی که سر کاری کالب که اکر لگل خوردن که کالب که زوزو گرنگا خوزگزیاتر باید دری با و بله هر رگه کو به جارا رگی تلویزیونی و به یعن چوزانم لسر شقام به ایمنتی بچو بکره بله بله راسته لبر اوی علاجی که که لوشتانه که راسته خو کاریگری لسر جسته انسان هیا و اکره زور سود بخش به و اکره زور زور زیان بخشش به لبر زور زور گرنگا همو علاجک بکار هنانکی ببی اوی بزانی چون ایش اکاو چون بکاره هنره بکاری نهینین و پرسیار بکین و گوتم درمان خانکان بابلین باشترین شوینه با او شتا زور بکاته کی کم کسانی شهر زیلی بله و بکاته کی کم تو توانی پر پرسیار که هیا بی که تو والا مکیوری دیتوانه سکان خوش به زور زور سپاس کلم روش بفرایه هاتی لگمان زور سپاس با ایوان